خوا کەری باش بێنی نییە جریبەی تێ بکرێ، یەعنی بەقەدەر 10 کەس ئیشێ بۆ. ئەوە تۆ نابێ ئیحتیرامی خۆ بکری، دەست بۆ خیتە سەر شانی من. وەڵا گەر کەری باش گوێی تێ بەسەرێ عوسمانە ئا ئاوای لێیە. دەستت خۆش، خەتای منە. کورە نانەکە تام خۆن کاکە. ئەزانی چۆن سەیری کە ئێرە خەریکە یەعنی شوومە، نە کار ماوە، نە کاسی ماوە، نە پارە ماوە، یەعنی خەریکە ناخۆشی ئەکا. کاکە گیان شوێنێکم دۆزیوەتەوە ئەچینێ بە کرێ، ئێوەش لەگەڵما وەرن. چی وەڵا کاکە گیان ئێمە ناین. ئێمە بۆ کوێ بین؟ ئێمە بە بۆنەی تۆ عوسمان گیان لە کۆمپانیاکەش هەردووکمان دەرکراین. ئەرە وەڵا. باشە بەکرێ وەڵڵاهی مەشروعی وام لە مێشکایە بە قورعان دەوڵەمەنە بین. بەس دەست پێ بکەین بە یەکەوە دەوڵەمەنە بین، بە شەرەفم لە پارەیا وتڕێنم. کورە بەخوا عوسمان ئەم ڕۆژەی ئێستا بە کار و کاسبی پارە پەیا نەکەی گەر ژێر بە ژێر ئەم لاولاو نەبێ بەخوا دوو پولە بۆ پەیا تۆ دوای من کەون بزانم کار و کاسبێکەمان چۆنە. وەرە بە ساغ. بەسەر چاو عوسمان گیان من وەکو خۆم مەناعەتم نیە تەبعەن من بێم بەخوا ئاسیا ژیان. باشە. دەدانیشن ڕۆڵە قسەکەین ئەوە بۆ ناسراوە ناڵێ جیوەتان تیایە. وەڵا خۆ کاکە ئەگەر بێتە ڕادەی ڕاست دەکەی بەخوا ئەم خانووە شوومە ئەوە چەند جار ویستم ژنێک بۆ بێنم هەر هیچ ئەوە بلەی داماوە خەریکە تێکەچێ. تووشی نەگبەتی بووی نەکەویتە ناو پیاڵەکانەوە کوڕم. باوکە شتێ بڵێم کوڕە نابی نە. ئەوە گەر ڕێز و حورمەتمان بۆ خاوەنە کرد خۆ زانیم سفرەی عایلەییە نازم قاوەکە چیە گەر لێرە. وتی تۆ بۆ بێ ئەدەب ئەوە خێزانی منە پوری تۆیە و خوشکی عوسمانە داوەشی بۆ خەتای منە هەستە خۆ کۆکەرەوە با بڕۆین. هەستە. نا عوسمان. خۆزێ ئەدەبت تیابێ بابە ئەمە پوورتە هی ئەڵێم پوورتە مێردی پوورتە. جا باوک تخوا وەڵا یەک تۆزیش تۆزە نمونە هینکە. ئێستا نانەکەتان خۆن. مەشروعەکان بیری لیەکەمەوە ئەگەر هەر هەموومان دەوڵەمەند نەبووین بە دەفتەرێ دۆلارین یەک. وەڵا پێم خۆشە. باوکە ئەڵێم نازانم لەو دوورەکەوە چەند گوێمان لێ بوو باسی مەشروع شتی وا دەکەی بەتەمای چی؟ وەڵاهی زۆر شت لە مێشکمایە خانوویەکم کردووە بە کرێ خانوو چی شەش حەو هۆدەیە هەر هەموومان جێمان ئەبێتەوە. ئەم ژوورە بۆ من و ئاسیاش دانێ تخوا. ئێ بۆتان دانێ لەگەڵما بێن. شەش حەو. ئیتر ئاقڵ ئا بزانە چی لە منیش ژوور خۆم ئەوێ. ها؟ ژوور خۆم ئەوێ. چیت خۆت؟ ژووری خۆی. دەمی عامرت نەوێ بڵێ ژووری خۆم ئەوێ. ژوور. دەگاڵتەی پێ مەکە شتی لە دەمایە. ژوور خۆم ئەوێ. دە وا بڵێ کوڕم. قوربانی. من دەرم ژوور خۆم ئەوێ. وام خۆشە. دە خۆن. بەسە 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 فلتەری نییە. ئاوا چاو. نا ئەخوری ئەخوری باوکە ئەڵێم باوکە پرسیارێ بکەم. ئەوە چییە ڕۆڵە گیان ئەوە چییە ئەوە ماستە بەخۆ ماوەتە. ئەڵێم تۆ بە نیازی کەی بڕۆی؟ ئەو حەزی لەسەر وەڵڵاهی ئەگەر خانووەکە چۆڵ بێت هەر ئەمڕۆ زووتر نییە ئەڕۆم. هەر ئەمڕۆ. ئەوە کە عەزیزێک هەیە برادەرمە تخوا با یەک تەلەفۆنی بۆ بکەم بیلموناسەبە بە پێی مەوعیدەکەی خۆی بێت ئەبێ ئەمڕۆ هین بێ چۆڵ بکا بۆمان. دەیا. یا ئەڵڵا. چییە ڕۆڵە گیان چی؟ عەزیز. ئاسیا زەیتونە ناخۆی؟ زۆر خۆشە. بەکر چەنە زۆرە جەڵەسە جەڵەسە. خاڵە عەیب و مناڵانە دانیشتوون. کێ مناڵە؟ ئەلەو کا عەزیز. کێ مناڵە؟ بەسە بەسە هەتیو. عەفو کا عەزیز بەخوا لەگەڵ تۆم نەبوو. قوربانم بۆ خانووەکە. عوسمانم. عوسمان بێژن. هەتیو نەبی. خانووەکە چۆڵ بوو؟ بەڕاستەوە ئەی دە قسە و کردار وەڵام چۆن بوو؟ بژی کا عەزیز. دە باشە بەس تاقەم هەر ئەمڕۆ ئەشیا بینە ناوی دەی قوربانم. نانەکەتان بخۆن بەخۆی کە بۆ لای بەموو مانکۆ. چ خانوویەک ئاسیا. ئەوە شتەکانە بیر نەچن. ئەوە پیس بوو. ئەوە ڕیخۆڵەکەتە ها ڕیخۆڵەکەتە بیر نەچن. یەک دەقە ئەڵێم قەینای شۆمەی شتێ. خۆ من پێم خۆشە بڕێم لێرە. تێگەی بەڵام خۆ ئەگەر لێم گەڕەکە پڕە لە یادگاری ئەو ڕەفیقانەم. هەمووی مناڵە ڕەفیقی. داوەشی هەمووی 7 ساڵ 8 ساڵ داوەشی. هەتوی هەر عەیبە بۆ بەکێ بەلێ. کەم گاڵتەی پێ بکە. ئاخر دەقەی نا باوکە ڕەفەقایەتی ئەوە ناخوا تەمەن وەرە ڕەفاقەت لەوێ ڕەفیقی زۆر لێ لێیەتی باوکە. تیایەتی بەخوا 8 ساڵ و 9 ساڵی تیا. خۆ هەرچەند بەخوا ئەوانە گەورەن بۆ ڕەفاقەت لەگەڵ منا بەڵام هەر باشە. چەنە بازی ئێوە دانیشن. دانیشین. من سەرێکی عەزیز هەیەم عەقدەکان نووسم و هەر ئەمڕۆ ئەشیا بارە. باری. بەس تخوا ڕەجاتان لێکەم با ئەشیای کۆنە نەبەینە ئەم خانووە. وەڵای من خۆ لە بەرنامەمایە ئەو قەنەفۆشتە لێرە هەڕاجەکەم وی فرۆشتم. تازە کڕی. ئافەرم. یەک دەقە بە یارمەتیتان یەک دەقە بە یارمەتیتان باوکم جان باسی ئەشیاو کرد من بە یارمەتی خۆ لەگەڵ ڕێز و حورمەتمان فەقەری 3 و 8م تەواو نییە دەست نابێ. درۆ ئەکەی ئەخ ئەوجارە فەقەرە 3 و 7ی هەر نییە. تیا نییە؟ نا وەڵا. ئەوە بەس عەیب نەبێ لە گوێ درێژە هەیە گینە درێژ چیە وارە. بەکێ. بەلێ. ئاسیا شتەکان بیکەرە کارتۆنە و شووشەکان نەشکێ باشە. یەک تەکلیفی گەوە بڕۆ کاکە. وەڵا ئەڵێم جلانە بۆ ناگۆڕی وەڵا ئاڵاوێ وەڵا ڕێگەڵی دەبەی بە ڕادی ئەوی. تۆ هەقە نەبێ بێ تەربیەت. هەستە عوسمان گیان بڕۆ تۆ هەستە. تۆ زۆر درۆ مەکە بۆ مناڵەکە. دە هەستە ئیتر ماڵێ بە قوڕ نەگیرێ. با بێم لەگەڵت. بەخوا بەخوا لە من درۆزنتری. دە بڕۆ دی. یاڵا تۆ ژاسیا تۆ زە خێراکە چۆن. سێ دەنک زەیتونی کە بخۆم حەزم لێیە. دە بیخۆ باشە بیخۆنەوە حەز لێیە. خاڵە بەگەر شتی تازە نییە دوانی پیاکەی؟ ئەوە ڕۆڵە گیان بۆ تۆ خۆ دەگەشی بۆ شتەکانی ئەو بە قوربان. ئەوە زەها من نایخۆم دەی بە دەردی کە دەی. نایخۆم بە قەبری باوکت. نا نا فەرموو. دەیەڵە دی بە قوربان دەی خێرا کەن بێنە هەستن هەستن ئەو شتانە کۆ کەنەوە بڕۆن دەی ئەو شتانەم بۆ بکەنە ناو کارتۆنەوە و بەیەکەوە و قەدەکە و شتەکان خاڵە بەگەر هەمووی جان ئەو لابەن. ناوە کۆکەرەوانەیە ئەگەر توانیشم پوراسە مەجانم پیاڵەکان بشۆ. من بڕۆ بە قوربان هەستە بەکر. عەمرت هەستە لێی توڕە مەبە قەینا. برازای تۆ تەخوا لێو سەمێ باشە. قوربانی. من بەکر دڵی نییە. ئەرە وەڵڵا قسە بەو برازایانەم مەڵێ.